هاوڵاتیان و چالاکوانانی ڕێخاوە مەدەنیەکان و ئەندامانی حزب و لایەنە سیاسییەکانی کەرکووک لە باخچەی قەڵاگرت بوونەوەیکی ناڕزایەن دژی دەستگیرکردنی هاوسەرۆک و پارلامانتارانی هەدەپ و سەرۆک شارەوانیەکانی باکووری کورسان ڕێخست. لە گرتبوونەوەکەدا داوایان لە سەرجەم پارت و لایەنە سیاسییەکانی کورسان کرد هەڵوێستی جدیان دەرهەق بەو سیاسەتانەی ئەردۆغان و حزبەکەی هەبێت، چونکە هەڵمەتی دەستگیرکردن لە باکووری کورسان کردەوەی کە تەنها دژ بە هەدەپ ئەنجام نەدراوە، بەڵکو هەڵوێستێکە دژی هەموو کوردێک. جەماوەر و ڕێکخراوە مەدەنیەکان و حزب و لایەنە سیاسییەکانی کەرکووک لە باخچەی قەڵاگرتبوونەوەیکی ناڕەزاییان ئەنجامدا و تێیدا دەستگیرکردنی هاوسەرۆک و پەرلەمانتارانی هەدەپیانی دانەکرد و داوایان لەسەر جەمپارت و لایەنە سیاسییەکانی کوردستان کرد کە هەڵوێستی جددی بنوێنن بەو پێی ئەم کردەوەیە دەرحەق بەدەمی تاش نەکراوە، بەڵکو دەرحەق بە هەموو گەلی کورد کراوە. ئێمە هەموو ئەو سیاسەتانەی هەموو ئەو پیلانجێریەی هەموو ئەو ساتوەیی کە لەلایەن حکوومەتی ئەکەفەوە لە بەرامبەر گەلی کورد لەسەر ئاستی ڕۆژاوا، لەسەر ئاستی باشووری کوردستان، لەسەر ئاستی باکووری کوردستان کە ئەنجامە درێ، ئێمە ئەو هەڵوێستانەی ئەو سیاسەتانەی ئەکەفا هەر لە سەرەتاوە لە 2002ەوە تا ئەم لەحزەی کە قسەی لەسەراکەین لە بەرامبەر گەلەکەمان مەحکومی یەکەین شەرمەزاری یەکەین. حکومەتی تورکیا کە ئەردۆغان سەرپەرشتی دەکات بەردەوام لە هەوڵی قڕکردن و لە ناوبردنی گەلی کوردایە و ئەوە تا ئێستا هاوسەرۆک و پەرلەمانتارەکانی هەدەپە دەستگیر دەکات و ڕۆژێکیش سەرۆک شارەوانەکانی کورد لادەبات، جارێکیش کەناڵە کوردیەکان دادەخات و بۆیە چاودێران پێیان وایە ئەمە کودەتایە و دەبێت هەمووان پێکەوە ڕێگری لێ بکەین. حکومەتمەندی کەرکووک وەکو خەرشی کەرکووک وەکو هەموو خەرشی سڤیل و سیاسەتمەدار و لایەنگرانی هەموو حیزبە کوردستانیەکان لێرە کوبنێتەوە ئیدانەی ئەو ڕەشبگیرە قێزەوانەی تورکە فاشیستەکان دەکەین. هەرچەندە ئیمڕۆکا وەکو ناڕەزاییە، بەڵام دڵخۆشین بەوەی کە تورک پاینایە سەر برینێک کە هەموو دنیا گرتەوە، هەموو دنیا دژیەتی ئەبێتە سەرەتای بۆ ئازادیکردنی نەتەوەکەمان لە باکووری کوردستان. لێرەوە داوا لە سەرجەم لایەنە سیاسییەکان و باشووری کوردستانەکەم و لە جەنابی محافز و لە شاری کەرکووک لە هەموو دەنگەکان بلی لە کۆمەلگای مەدەنی بێدەنگ نەبین بەرامبەر ئەم هەڵوێستەی ئەردۆغان کردوێتی بەرامبەر بە گەلی کورد، ئەمە هەڕەشەیە، مەترسیە بۆ تەواوی گەلی کورد. ئەمە هەڕەشەیە نیە بۆ سەر پەرلەمانتارانی هەدەپا دیارە لەیەوە دەست پێکە. هەومان نەزانین ئەردۆغان نیازی پاک نییە، ئەوە تێی هەیە ئەنی دوژمنی کوردە. بۆ جارێکی دیکە حکومەتەکەی ئەردۆغان هەوڵی سەرکوتکردنی گەلی کوردی دا و بەشێک لە هاوسەرۆک و پەرلەمانتارەکانی هەدەپای دەستگیر کرد و زیندانیانی کرد. لەو چوارچێوێشدا سەرجەم چین و توێژەکانی باشووری کوردستان گردبوونەوەیان ئەنجامدا و داوای ئازادکردنی بەندکراوەکانیان کرد. کەرکووکیش بێبەش نەبوو لەو گردبوونەوانە و بە توندی ئیدانەی ئەو کارە قێزەونەیان کرد. شڤان محەممەد، کەناڵی ئاسمانی، کەرکووک.